ایتی دا بشکنی کاربای کرکو کرایوا پیشنگاکا تایبت بو با چالاکیکانی فرمانگی کاربا و خسنروی زیادروکانی و سرطوری کاربا لاشارک دا لای خوشی و پارزگاری کرکو گامشه بو کرد به هوی حتنی و جمار زوری آورا بکرهنانی کاربا لاشارک زیادی کردو و داوی لحولاتیان که زیادروی نکن لبکرهنانی کاربا تاوکو بتواندرید کاربا به همو خلچی شارکا بگیندرید. دکتر نجم الدین کریم پارسگاری کرکوک لە مەراسیمێکدا دووەمین پێشنگای بەڕێوەبەرایەتی گشتی دابەشکردنی کارەبای لە شارەکەدا کردەوە کە تایبەت بوون بە هەوڵەکان بۆ کەمکردنەوەی زیادڕەوی لە بەکارهێنانی کارەبا و ئەو زیادڕەویانە کە دەکرێنە سەر هێڵی کارەبا و هۆشیارکردنەوەی هاوڵاتیان لە زیادڕەویکردن لە بەکارهێنانی کارەبا. هاوکات بەشێکی دیکەی پێشنگاکە باسی لە چۆنێتی بەکارهێنانی کارەبا دەکرد. لە درێژەی پێشنگاکەدا چیش خرایە سەر ئەو کاروپرۆژانەی کە بەڕێوەبەرایەتی کارەبا لە ساڵی ڕابردوودا بۆ خزمەتکردنی دانیشتوانی شارەکە جێبەجێ کردوون. لای خۆیەوە پارێزگاری کەرکووک ڕۆڵی بەڕێوەبەرایەتی گشتی کارەبای شارەکەی بەرز نرخاند و وتی دەبێت هاوڵاتیان زیادڕەوی نەکەنە سەر هێڵی کارەبا. ئەوەیشی کە کراوە پێویستە نەمێنێت چونکە ئەو دیاردەیە کێشەی زۆری بۆ کارەبای کەرکووک دروست کردووە. من لە پێشە دەستخۆشی لە بەڕێوەبەرایەتی کارەبای کەرکووک دەکەم کە زۆر ماندوون بۆ ئەوەی خزمەتی پارێزگای کەرکووک بە تایبەتی شاری کەرکووک بکەن و کارەبا بگەێنن بەو خەڵکە. تەجاوز مەکەنە سەر کارەبا، کە تەجاوزەکەیتە سەر کارەبا مەعنای وایە خەڵکێکی تر بێبەشەکەی کارەبای دراوسیەکەت کەمەکەیتەوە و بەڕاستی ئێمە ئیجراعاتەکەین لەگەڵ ئەو کەسانی کە تەجاوزەکەنە سەر کارەبا و ئێمە بە دایرەی کارەبامان وتووە ئەو تەجاوزانەی بە تایبەتی ئەوانەی بۆ شوێنی تجاری و بۆ معمل و بۆ ئەمانە تەجاوزەکەن ئەبێ هەمووی ڕابگیرێ و دایرەی کارەبا ئێستا پلانێکی باشی هەیە بۆ ئەوەی ئەو کەسانەی کەوا معمەلیان هەیە ئیتر هەر جۆرە معمەلێک بێت کە بتوانن وایان لێ بکەن ئەبێ پارەی کارەبا بدەن، پارەی کارەبا بدەن ئەو کاتە لەوانەیە ئەوەندە سەرف دەکەن. بۆیە ئەم تەجاوزە کارێکی زۆر زۆر خراپە، چ لە ماڵ بێت، چ لە دووکان بێت، چ لە معمل بێ، چ لە مەکتەبەکان بێت، لە هەر شوێنێ بێ دایرەی حکومی، ئەمە زۆر زۆر گرنگە بۆ ئێمە. لە بەشێکی دیکەی قسەکانیدا پارێزگاری کەرکووک ڕایگەیاند لە ئێستادا سوتەمەنی بەشی هاوڵاتیان دەکات، بەڵام بەبراورد لەگەڵ ساڵانی ڕابردوو بەکارهێنانی کارەبا بە شێوەیەکی زۆر زیادی کردووە. ئاشکراشی کرد کە 100 میگاوایت زیاتر لە چاو ساڵی ڕابردوو بەکاردێت. ئەمەش بۆ هاتنی ئەو ئاوارانەی گەڕاندەوە کە ڕوویان لە شارەکە کردووە. هەروەک داوای لە وەزیری کارەبای عێراقی کرد ئەو دۆخی ئێستای کەرکووک لەبەرچاو بگیرێت کە ڕێژەیەکی زۆر لە ئاوارەکانی عێراق ڕوویان تێی کردووە، نەک هاوشێوەی پارێزگەکانی دیکەی عێراق. مامەڵەی لەگەڵدا بکات. سەبارەت بەو پرۆژانش کە لە شارەکەدا تەواو نەبوون، پارێزگای کەرکووک گوتی ئیداریی شارەکە چاوەڕوانی بودجە دەکات و لەگەڵ گەیشتنی ئەو بودجەیەش سەرجەم ئەو پرۆژانە تەواو دەکرێن و پرۆژەی زیاتر بۆ خزمەتکردنی شارەکە جێبەجێ دەکرێت. زەختێکی زۆرمان لەسەرە. ئەمڕۆبە بۆنێ ئەم ئاوارانەشەوە کە هاتوون، ئەڵبەتە وەزعیان خراپە، نەوتیان نییە، شوێنەکانیان بەو شێوەیە نییە کە بە ئاسانی گرم بێ. کارەبایەکی سەر فیزێکی زۆر هاتووە بەسەر ئێمەیە لەوانەیە نزیکی 100 مێگاواتە بە پێ ئەو معلوماتی کە داویانە بە ئێمە. جا کەرکووک زەختێکی زۆری لەسەرە. ئەڵبەتە بەغداش ئەبێ هاوکاری بکە، ئێمە چەند مەحەتەیەکی سانەویمان هەیە کە لێرە تەواو بووە کە ئەو حملەی لەسەر کارەبا هەیە کەم ئەکاتەوە، بەڵام بەغدا بە وەزارەتی کارەباشەوە ئێستاش وا ئەزانن کەرکووک وەکو موسڵ و تکریت و فەلوجە وایە. بۆیە ئەبێ چاوبخشێنن بەم سیاسەتە غەڵەتانیان کە هەڵن لەو سیاسەتەدا چای پێ بخشێنن و کەرکووک حەقی خۆی بدرێت. ئێمە پرۆژەی زۆرمان هەیە، پرۆژەی جادەی حەولیمان هەیە، بینایی مەحکەمەمان هەیە، بینایی جنسیەمان هەیە، بینایی کارەبامان هەیە، بەلەدیەمان هەیە، جادەیەکی زۆرمان هەیە هێشتا لەو شوێنانەی لە ناو شار ماونەتەوە. گەڕەکەکانی خواری کەرکووک لە چەند ناوچەیەکی بارودخانە، شۆڕیجەل، قەنجەعەلی، فەیلەق، لەمانە هەمووی ئێمە پرۆژەمان هەیە و پارەی بۆ دانراوە، بەڵام پارەکە نەگات ناتوانی پرۆژەکان دەست پێ بکەی یاخود تەواوی کرد. داهاتێکی زۆرمان هەیە پترۆ دۆلاری 2014، بەڵام هێشتا یەک دۆلارمان بۆ خەرج نەکراوە و ئێمە پەیوەندیمان لەگەڵ وەزارەتی دارایی کردووە چەند جارێک بۆ ئەو مەبەستە. لە کۆتایشدا بەڕێوەبەرایەتی دابەشکردنی کارەبای کەرکووک قەڵخانی ڕێزلێنانی بەخشیە دکتۆر نەجم الدین کریم پارێزگاری کەرکووک لە پای ئەو هۆڵ و ماندووبوونەی کە لە پێناوی کەرکووکدا داوێتی و سەرکەوتنی ئیدارەکەی و خزمەتکردنی شارەکە ڕۆیگەشی کەرکووکی بە دنیای دەرەوە ناساندووە. تای حاجەبڵا، کەناڵی ئاسمانی کەرکووک. هێزەکانی پێشمەرگە و یەپەگە و هەپەکە